ئەمن ئەو ڕۆشتێکی باز دەکەم کە یەکێک لە لێرکانە شادی ئەو حقەتی ئەگە لە بیری مابیتن، ڕۆژێکیان 3498 پشکمان هەبوو. لە مهرەبانی هەموو جاری ئەلان دەکەین ئەوە ئەوەندۆنەیە. لە ئیدارەی دانیشتی بووم، کابرایە کاتەکنم گوتی لە خەونێ پێیان گوتیمە بڕۆ ژمارە پشتی خێری 3500 بکڕە لە دکتۆر دلێری. لە خەوێ پێیان گوتیە بێتن 30 وەرەقەم بداتێ ئەو ژمارە پشکە خێری بکڕی. کابرا ئاگای لێ نییە، ینی لێ شتەکانی ما کابرایەکی هاکەزاییە. هاتە ئیدارەی گوتی دکتۆر دێرم خەونم دیتیە ئەوە 30 وەرەقەم هینایە، گوتیان بڕۆ ژمارە پشتی خێری 3500 دەکڕی. وەڵی ئەمنش گوتم وڵی کاکە ڕاستە پشتی خێریمانێ بە 3500 نییە، دەبیتە 3499. کابرا ها داما زۆر عاجز دیار بوو، یان وەکو برێ خەونەکەی ڕاست دەرنەچوو، پێی عەنتیکە بوو. گوتی هاتیمە تەواو هەر دەکڕم، پشکەکەی دەکڕم. تازەماندم خەونم دیتیە بەو ئیشەی و ئەو خێرە و ئەوانە، ئەو پشکە خێری هەر دەکڕم. تەلەفۆنم کرد لۆ شادانی، گوتم شادان ئەو پشکەچی خێری هاتیتە کنەما ئێستا دێتن. گوتی دکتۆر وڵا تازە یەکەچ کە شاد پشکەچ خێری کڕی. یعنی ڕێک ئەو ڕقەمی بوو کە ئەو لە خەونەی دیتی بوو. خەنی بوو لە خۆشیان کابراەکە. زۆرم لێ کرد، گوتم وەرە پیاوی چاک بە ڤیدیۆیەکم لۆ بکە. گوتی مستحیل ئەمن ئەوی ناکەم بە ڤیدیۆ، ئەو با ببینێ لە بۆ لقای ئەو دیوی. دڵنیا بە هەمومان چاوەڕێی لقایەکی ئەو دیوینە. بەڵام ئەوەی بە هەمووتان دەرێم کە لە ناو خەستەخانەکی ئیش دەکەن، ئەو خەستەخانە هیچ ئازایەتی منی تێدا نەبووە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.